تازە نابینم مازی دەکەی خۆم پێشەو لە خەڵما دوور بێ لە باڵە پێتزی کەبووم تەما ئەچکەم گوەنات دەڵێن لە خەڵا کەسێکی مردوو هەسێودانشێ لەگەڵ یا زیندوو نیشانەی سەرەمەرگی لێ دیارە بۆیە لە مردن ترسیامم جارە مەگەر هەر بە خەوت و ماچ کردبێ دەستم بۆ سینە و مەکر بردبێ باوە تۆ بووم بگرمە باوەش نەمبیوامرم لە پاش من تو خۆش کەسیشەم خەوەی لێم نەبیستوە توم لەبەر جوانی خۆش دەویستوە ئێستێژەم خەوا کای درکێنم وجدانی ماتی خۆماینێنم بەخوا تۆ گیانی تزارمی لە ناو کەلارە بە سۆیارمی تەواوی کەلار موکی شایەتی ئەو دڵی بردوم هەر لەلایەتی هەر لەلایەتی هەمەگیان لەسەر مینبەری درۆ خوتبەت یەکارە ئەمڕۆ ئەمڕۆ قەوەندیلی تفەنگە براڕۆ میلەت یەچارە ئەمڕۆ ئەوەی پارە و پولی بێت حاکمی شارە ئەمڕۆ ئەمڕۆ یاسا نەفامە برا